وەڵای مامۆستا، کۆمەڵە پرسیارم هەبوو لە بەڕێزتان و پرسیارێک شمار ئاڕاستەی هەموو بێباوەڕان یەکەم ئینشاءاللە. پرسیارێکم کە لە بەڕێزتان هەمە، ئێمە تەبعەن ئەزانین شتێکمان هەیە بە ناوی ئەسترۆلۆجی، بە کوردی خۆمان ئەستێرەناسی پێڵێن. زۆر کەس باوەڕی پێیەتی، زۆر کەس ئیشی پێواکە. تەبعەن لە ڕووی نە لە ڕووی زانستیەوە و نە لە ڕووی ئاینیەوە شتێکی وامان نییە کە پشتڕاستی کاتەوە، هەتا لە ڕووی شەرعی خۆمانەوە ڕێگە پێدراو نەبێ جۆرەمانە بەکاربێنین. بەس من یەک پرسیارم لا دروست بووە. تەبعەن من ئەزانم هەموو ڕێڕەوی وەکو مسلمانێک هەموو شتێک لە دەست خوای گەورەیە، هەتا ڕێڕەوی هەسارەکان، جوڵەی هەسارەکان هەمووی هەر لای خوای گەورەی، خوای گەورە خۆی کۆنترۆڵی کردووە. بەس ئەکرێت بۆ نمونە ئێستا بۆ من لە سوڕەتی یوسف ئاماژە بەوەکە کە خەوێکی بینیوە، لە خەوی هەسارەکان کڕنوشیان بۆ بردووە. تەبعەن ئەڵێن ئەم هەسارانە دەوری دایک و باوک و براکانی ئەبینێت و شتێکی وا لەو جۆرە. بەس بۆچی خوای گەورە ئەو خەوەی کردە، ئەو خەوەی وای لێکرد ئەو خەوە ببینێ؟ ئایا ئەسارەکان بەڕاستی کە خوای گەورە دروستی کردووە، تۆ بڵێ هیچ کاریگەریەکی نەبێت لەسەر حرەکاتی مرۆڤ؟ چونکە هەمان ئەزانین هەموو هەسارە هێزی کێشکردنێکی خۆی هەیە و ئەکرێ و هێزی کێشکردنە کاریگەری هەبێت لەسەر تەبیعەتی ئینسان، هەروەک چۆن هێزی کێشکردنی مانگ کاریگەری هەیە لەسەر دەریاکان. ئەوە پرسیاری یەکەمە مامۆستا گیان. زۆر باشە. ولقد زینا السماء الدنیا بمصابیح وحفظا. طبعا یەکێک لە حیکمەتی ئەستێرەکان مەسابیحن، باشە، چران بۆ سەر زەوی. لە هەموو تاریکیەکە کە تۆ سەر بەرزەکەیتەوە سەیرەکەی کۆمەڵی چرا بە دیار سەرتەوەێ. و مصابیح و حفظا، و خوای پەروەردگار یعنی ئەستێرەکانی وەکو پارێزگاریەک لە ئاسمان داناوە بۆی هەچی شەیاطین هەرێ نەدینۆ ئەو تیرانەیان تێگرن کە ئەبینی شەوانە ئەو تیرانە لە ئاسمانەوە یەتە خوارەوە. و وعلامات وبالنجم هم يهتدون، علامات بە نیشانەکانە. جاران بۆ نمونە سەفینە کە کاتێ لە بەحرە ئەڕۆی بەچی ڕێڕەوی باشوور و باکوور، شەرق و غەربیان لێک جیا کردەوە؟ بە ئەستێرەکان. وعلامات وبالنجم هم يهتدون، باشە یانی ئەوان ئەستێرەکانیان ئەکردە نیشان بۆ باشوور و بۆ باکوور، بۆ ڕۆژهەڵات و بۆ ڕۆژئاوا، بۆ شەرق و بۆ غەڕب، ئیتیجاهەکانیان بە چی دیاریەکرد؟ بە ئەستێرە دیاریەکرد. بۆیە یانی ئەستێرەناسی بەو شێوازە بووە، یان جاری وا هەبووە بە ڕێگەی وشکانییە. چۆن بزانن بە خەڵکێک ڕۆیشتووە بۆ قەوقاز، باشە لە مەکەوە چووە بۆ قەوقاز، لە مەکەوە چووە بۆ هند، لە مەدینەوە چووە بۆ شام، بە چی زانیویانە؟ لە شەودا بە ئەستێرە زانیویانە. کەواتە ئەستێرەناسی بەم شێوازە دروستە، بەڵام خەڵکێک بڵێ تۆ بورجەکەت سەتڵە، برجەکەت نازانم چیسەڵە، ئەو بڵێ وەڵا دووپشکە، لەم مانگەیە تۆ لەو مانگەیە لە دایک بوویتە ئەوە ڕوەدا، چونکە ئەستێرەی فڵان ئەجوڵێ، ئەستێرەی فڵان ئەجورێ، ئەمە هەمووی خوڕافەتە و خوای پەروەردگار لە قورئانا باسی نەکردووە، هەر کەسێکیش ئیدیعای ئەوە بکا لێی وەرناگیرێت. جزاک اللە مامۆستا گیان، دەستەکانت خۆش بێت.